بەداخەوە دیارە بەشێک لە هێز و لایەنە سیاسیەکان و دەستگە ڕاگەیاندنەکانیان پابند بە یاسا و ڕێنماییانە نابن کە لە پەرلەمانی کوردستان و هەروەها لە کۆمسیۆنیش ئەو ڕێنماییانەی دەرچووە. ئەبوایە لە دوێنێەوە بەشێک لە کەناڵە ڕاگەیاندنەکان تەواوی هەڵمەتی هەڵبژاردنیان ڕاگرتایە لە دەستگاکانیان، بەڵام بەداخەوە سەرپێچی یاسای هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بە تایبەت بڕگەنۆ لە مادەی 57 کە باس لەواکە نابێ لا بدرێت لە ڕێنماییەکان و نابێ پروپاگەندە لە کاتی کە ڕائەگیری بکرێ. هیوادارم کۆمسیۆن دەسەڵاتی خۆی بەکاربێنێ و هەروەها لایەنە پەیوەنددارەکانی تر کە پەیوەستن بە سزادانی ئەو لایەنانەی کە سەرپێچی لە هەڵمەتی هەڵبژاردن ئەکەن، چونکە ئەمە پێچەوانەی یاسایە. ئەمە لەلایەک لەلایەکی تر نیشانەی ئەوەیە، یعنی بەداخەوەم هێزانە بەشێ لەو هێزانە باوەڕیان بە دۆڕاندنیان، بەشێ لەو هێزانە شکست قبول ناکەن. لە کەناڵەکانی تر بەداخەوە لە هەندێک کەناڵی بەناو سەربەخۆ بێ لایەن کە لەلایەن بەشێ لە هێزە سیاسیەکانی دارە ئەدرێن، هەڵمەتێکی زۆر چڕوپڕ زۆر تونتر لەوەی کە پێشتر لە کاتی بانگەشەی هەڵبژاردن هەیە بووە. یعنی کۆمەڵێک گۆرانی و دروشم و کۆمەڵێک بەرنامەیان هەیە کە لە کاتی کەمپین هەیەیان بۆ ئێستاش بەردەوامە. من هیوادارم ئەوان ڕای بگرن پابند بن، چونکە ئەمە کۆتایی دنیانی ئێمە هەڵبژاردنی تریش بەڕێوەیە و ئەمە تەلەڤیزیۆنە بەوەی مزداقیەت لە نێو کۆمەڵان لە نێو بینەران لەدەست نەداوە. کۆمسیۆنیش هیوادارم، چونکە ئەگەر بێت و کۆمسیۆن ڕێکاری یاساییان نەگرێتە بەر ئەمە بێتە سابقەیەکی خراپ کەناڵەکانی تر لە هەڵبژاردنەکانی داهاتوو، یان ناتوانم بڕێم هەر ئەوڕۆ کۆمەڵی کەناڵی تر هەیە ئەگەر ببینێ کەناڵەکانی تر بەردەوامن لەوانەیە ئەوانیش دەست پێ بکەنەوە. ئەمە هەم بۆ کۆمسیۆن خراپە و هەمیش بۆ پرۆسەی هەڵبژاردن بەگشتی. یعنی ئێمە من پێم وایە ئەگەر کەناڵێک نەیتوانی بێ لە ماوەی 22-23 ڕۆژ پەیامی خۆی بدا بە بینەرانی، پەیامی هێزە سیاسیەکە پشتیوانی لێکە بگەیەنێتە ئەندام و دۆست و لایەنگران و خەڵکی کوردستان، من پێم وایە بەو 48 ساعتش ناتوانێت.